دوای چەندین مانگ لە گفتوگۆ لەسەر هەمواری پرۆژە یاسای چاکسازی خانە نشینی و موچە و دەرماڵە 2000 پەرلەمانی کوردستان بۆ پەسەندکردنی هەموارەکە ئەم پرۆژەیە ناخاتە بەرنامەی کارەوە. ئەمەش لە کاتێکدایە ژیان و گوزەرانی هاوڵاتیان و فەرمانبەران بەستراوەتەوە بەم هەموارە، جگە لەمەش 100 ملیارد دینار بۆ حکومەت دەگەڕێتەوە. سەرۆکی فراکسیۆنی سۆز لە پەرلەمانی کوردستان دەڵێت تاکو ڕێککەوتن لە نێوان پەرلەمان و حکومەت نەکرێت لەسەر هەندێک لە وەرگە و ماددەکانی یاساکە ناتواندرێت بخرێتە بەرنامەی کاری دانیشتنەکانی پەرلەمان. پەرلەمانی کوردستان و ئەنجومەنی وەزیران تافقان لەسەر ئەو پرۆژەیە بکردایە کە لیژنەی دارایی و یاسایی ئامادەیان کردووە، بەڵام لەوە دەچێت تاکو ئێستا ئەنجومەنی وەزیران و وەزیری دارایی نەتواندرێ ئەو مەرجانەی کە پەرلەمانی کوردستان تێدا دەستنیشانی کردو بیەنە تدریبوێ لەم کۆبوونەوەیدا پرۆژەی بەرنامەکاری پەرلەمانی کوردستان پرۆژەی چاکسازیەکەی تیانی. ئەندامانی پەرلەمانی کوردستانیش ڕایدەگێنن کە ئەم دەستەی ئێستای سەرۆکایەتی پەرلەمان نەیتوانیوە دانیشتنێکی باش ئەنجام بدات و بە کەڵکی دەستەی سەرۆکایەتی نایەن و یەکێتی و پارتیش لەبەر بەرژەوەندی خۆیان نایانەوێت ئەم یاسایە تێپەڕێندرێت. بەڕاستی لە دوای ئەوەی کە سەرۆکایەتی ئێستاکە گۆڕاوە بۆ سەرۆکایەتی ئێستاکە بە هەمووی دوو دانیشتنی پوختەمان نەکرد لەم پەرلەمانە، یانی ئێمە بەو ئاواتەوە چووینە پەرلەمان بۆی پەرلەمان کارە بکەینەوە خەمی خەڵک لە شانەڵگرین و خەمەکان نەهێنین. ئێستا تەنانەت بۆ یاسایەک لە پێشی ڕەمەزانەوە ئێمە قسەمان لێ کرد تەواو بوو یەک بڕگە مشکلی خەڵکە بوو لەگەڵی، تەنها لەبەر یەک بڕگەی ئێمە چوار مانگەوە دانەنیشتوینیانی. یعنی بەڕاستی نە سەرۆکایەتی پەرلەمان واڕوەبەڕێەوە، یعنی وەک ئەم وڵاتەوایە وەک پەرلەمانی نەبێ. حکومەتی پارتی بچێتی ئەم دوولایەنە سیاسیە خۆیان لە سەرەتاوە بژمارەیەکی زۆر خەڵکیان بە ناشایستە دامەزراندووە، بە ناشایستە پلەیان پێداناون، بە ناشایستە دەرماڵیان پێداناون. ئێستا ئەیانوێت تۆپەکە لە سەری پەرلەمانە بشتێنەوە. پەرلەمان ئەو کێشە زۆر و زەواندانەی کە خیلالی 20 ساڵە خۆیان دروستیان کردووە لە خیلالی فماوەکی کەمان لا پەرلەمانە حەل بکرێ. خەرەلی سەرۆکایەتی پەرلەمانەوە بۆ ئەم پرۆژە یاسایی وەرگرت، بۆیە ئەم پرۆژە یاسایی وەرنەگرتایە کە وەرت گرت و هات و راپۆرتت لەسەر دروست کرد و خستە ناو هۆڵی پەرلەمان و پەسەندت کرد، ئەبوایە تەراجوعی لێ نەکردایە کە تەراجوعیشت لێ کردووە وەرە لەگەڵ سەری چاک ڕێکەوە ڕێکیش ناگرێت. چی ڕێگەنادا ڕێکەون لەسەری؟ یەکەم بەرژەوەندی تایبەتی ئەندام پەڕەوانەکان، بەرژەوەندی خاصی خۆیان کە ئەیانەوێ هەیە شایستەی خانشینی نیە ئێوێ خانشین بکرێ، هەیە شایستەی خانشینی ئێوێ یانەوێ لێیان کەم بکەنەوە. ئەمە نوختەیەکیان نوختەیەنی کە بەرژەوەندی تایبەت بەرەوە بەرژەوەندی تایبەتی حیزبەکانی دەسەڵاتیش ئەم دوو شتە یەکام گیر بووە لەناو پەرلەمانی کوردستان ڕێگە نادا ئەو پرۆژە چاکسازیە تێپەڕ بێ. بە بڕوای چاودێرانی سیاسی هەمواری ئەم یاسایە دەکەوێتە دوای هەڵبژاردنەکەی پەرلەمانی کوردستان لە 30 ئەیلول. هۆکارەکەشی بۆ ئەوە دەگەڕێننەوە بە پەسەندکردنی هەمواری یاساکە یەکێتی و پارتی بە هەزاران کادیر و ئەندامانیان کەم دەکەن، چونکە بە شێوەیەکی نایاسایی مووچەیان پێدەدرێت لەسەر گیرفانی خەڵک و حکومەت. هەژار ئەلوەرکی ئێنێن هەولێر.